فستیڤاڵ یەنار ساڵانە بووەتە ناوەندێک بۆ بەبازاڕکردنی بەرهەمی هەناری هەڵەبجە و بەرهەمە کشتوکاڵیەکانی دیکەی ناوچەکە. جوتیاران و باخەوانەکانیش کە بەشداری فستیڤاڵەکەیان کردووە دەڵێن، ڕێگەیەکی باشە بۆ بەبازاڕکردن و فرۆشتنی بەرهەمەکانیان، داواکارن حکوومەتیش هاوکاریان بێت و هەنار و بەرهەمی خۆماڵی زیاتر بە بازاڕی دەرەوە بناسێنێت. بووە بە بازاڕێکی گەورە و جوان، بەڵام بە شەرتێ خەڵک چەنێ هاوکارە باخەوانەکان خۆمان، ئەگەر حکومەت ئاوڕێکی باشی لێباتۆ زیاتر ئەچێتە دەرێ وڵاتۆ، زیاتر نییە وڵاتەکە بەرەو پێشکەوتن دەڕوا، بەڵام ئێمە بە یەکدەست چیمان پێ ئەکرێ؟ شتێکی وامان پێ، بەڵام ئەبێ حکومەت ئاوڕێکی جدی باتۆ. فیستیڤاڵی هەنار بازاڕێکی باشە بۆ بەرهەمە خۆماڵیەکان، زیاتر ناساندنی بەرهەمی خۆماڵی و ناوخۆ بە هاوڵاتیان، بە تایبەت ئەم بەرهەمانەی وەکو دۆشاو و وشکە کە هەمانە وا کەین وا لە خەڵکەکەین کە زۆر بەلای بەرهەمی وڵاتانی دراوسێیان نەڕوە، زیاتر بەرهەمەکانی بەرهەمی ناوخۆ بناسێنین و زیاتر ڕووبکەنە ئەوانە هاوڵاتیان. ساڵ بە ساڵ ئەم فستیڤاڵە کە دووبارە ئەبێتەوە ڕەونەقێکی زیاتری هەیە و هەروەها بازارێکی زیاتر دروست ئەکا و بە قەناعەتی من وایە کە ئینشاءاللە ساڵانی داهاتوو مستەقبەل کە هاتەوە بەرەو پێشتر ئەڕوات و بازارێکی چاکتری بۆ دروست ئەبێ و بێتە هۆکارێک بۆ ناساندنی هەناری شاری هەڵەبجە بە شارانی تری کوردستان و هەروەها بە وڵاتانی تریش. ئەمساڵ بۆ یەکەم جارە ناری هەڵەبجە لە ڕێگەی بازرگانێکەوە ڕەوانەی بازاڕەکانی دەرەوەی عێراق کرا و بە هەنگاوێکی باش ناودەبرێت بۆ ناساندنی زیاتری هەناری هەڵەبجە. ئەندامێکی لیژنەی ئامادەکاری فستیڤاڵی هەنار و پایزی هەڵەبجە دەڵێت، ساڵێکی دیکە فستیڤاڵی هەنار دەبەنە قۆناغێکی دیکەوە. ئێمە بۆ ئەمساڵ پلانێکمان هەبوو کە فستیڤاڵەکە چەندین بەر و بڕگەی هونەری و کەلەپوری و کلتوری لە خۆی بگرێ، بەڵام لەبەر ئەم بارودۆخە نەخوازراوەی کوردستان وازمان لێنا، بەڵام بۆ ساڵی ئایندە ئیشەڵا فستیڤاڵی هەنار ئەبچێتە قۆناغێکەوە کە هەموو سنوورەکان تێپەڕێنێت. خۆشبەختانە ئەمساڵ فستیڤاڵی هەنار بوو بە فستیڤاڵێکی کوردستانی، لە سنووری پارێزگای هەڵەبجە دەرچوو و بەروبوومی هەناریش دوای فستیڤاڵی هەنار بوو بە بەروبوومێکی جیاوازتر و خەڵک جیاوازتر تەعامولی لەگەڵاکە. فستیڤاڵی هەنار جگە لە ڕووە ئابووریەکەی و ناساندنی هەناری هەڵەبجە، بەپێی زانیارییەکان نزیکەی 150 هەزار گەشتیار ڕوویان کردووەتە پارێزگاکە و لە ماوەی سێ ڕۆژدا سەردانی فستیڤاڵەکەیان کردووە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.